هەستیاری دانەکانی شەکە لەو دۆخانەی کە وا لە چارەخواز دەکات نەتوانێت بە ئارەزووی خۆی شلەمەنی سارد و گەرم بخواتەوە، یان هەندێک خواردنی وەک ئایسکرێم و شووتی بخوات، یان هەندێک خواردنی تریشکەوا دەکات بەردەوام بەدەست هەستیاری دانەکانەوە بناڵێنێت. هەندێک جار دەگات ئەو دۆخەی کە لە کاتی ئاخاوتن و قسەکردنیشە تەنها بە بەرکەوتنی هەوا تووشی هەستیاری دانەکان بێت، یان ئەوی کە لەناو خەڵکدا بە حەساسیەت ناسراوە. هۆکاری ئەمە زۆرە، ڕۆچوونی پووک هۆکارێکە و توانەوەی ددانەکان هۆکارێکی ترە. ئێستا پزیشکی دان دەتوانێت ئامۆژگاریتان بکات و ڕێنمایی پێویست بگرن دەربارەی ئەو باسە. بە شێوەیەکی گشتی کۆمەڵێک خواردن و خواردنەوە هەیە بۆ خۆپاراستن لە هەستیاری ددانەکان پێویستە لێی دوورکەونەوە کە بریتین لە هەموو خواردنەوە گازەکان و هەموو خواردنەوە وزەبەخشەکان و ئەو شەربەتانی بە شێوەیەکی حازری لە بازاڕدا دایانکڕن. جا هەر جۆرێک شەربەتی پاودەر یان گیراوە یان خست بێت. چگەلەوە شەربەتی میوە ترشەکانی وەک لیمۆ و پرتەقاڵ و سندی و نارنج ئاو میوەی ئەمانە باش نییە بە شێوەیەکی ڕاستەخۆ بخورێتەوە. لەمەش خراپتر ئەوەیە کە تۆ لیمۆکە بکوشیت و سەرەکەی لێکەیتەوە دەستکەی بە مژینی لیمۆکە، کە هەموو ئەمانە کاریگەری دەبێت لەسەر هەستیاری دانەکان و خراپتریان دەکات. ئەگەر هەستان لە ئاوی میوەی ئەم میوانە هەیە، دەتوانن بە شێوەیەکی فرێش بیگوشتنە ناو پەرداخێگاوە و بە بەکارهێنانی قامیش یان قەسەبێک بیمژنەوە. کاگەر ئەم کارانەکەن باشترە بۆی کە لە هەستیاریەکە بەدوور بن. جگەلەوەش خواردنەوە کحولیەکانی وەک شەرابی سپی و هەموو خواردنەوە کحولیانەی کە لەگەڵیدا خواردنەوەی وزەبەخش تێکەڵاو دەکرێت هەستیاری ددانەکان زیاتر دەکات. جگەلەوەش خواردنەوەی سرکە و ترشاد بە تایبەتی هەڵقوڕاندنی بە شێوەیەکی دەم کەینەمە دەمەوە هەستیارەکە زیاتر دەکات. چارەسەری هەستیاری لای پزیشکی دان بە بەکارهێنانی هەویری ددان دەبێت کە بە شێوەیەکی گشتی دەرمانێکی دایە کە پێی دەوترێت پۆتاسیۆم نایترێت، کە سەوەتان دەنووسرێت لە خوارە بۆ بچووکی و لەگەڵمەشدا تێوەردراوە یان غەرغەرە بەکاردەهێنرێت کە بە هەمان شێوە پۆتاسیۆم نایترێتی تێدایە. جگەلەوانە وا باشتر و هەویری ددانی کە بەکاری دەهێنن 5000 پی پی ئەم فلۆرایدی تێدابێت. سەرباری ئەو ڕێنمانەی دەرباری خواردن و خواردنەوە باسمان کرد کیڕە و جیڕەی ددانەکانی ژێشێکە لەو هۆکارانەی کە دەکرێت هەستیاری ددانەکان دروست بکات لەگەڵ ئەمانەشدا بەسەرەوەچوون بەتەمەندا. هەر هەویرێکی ددانتان بەکارهێنا پێویستە لە پاش دەم و دانشوشتن ئاو لە دەمتان وەرنەدەن و تەنها کەفە زیادە کەتفکەنەوە، و ئەو تێوەردراوانە یان ئەو غەرغەرانی کە بەکاری دێنن پێویستە لە دوو کاتی جیاوازدا ددانشوشتندا بەکاربێنێت. ئەگەر ئەو ڕێنمایی و ئەو هەویری ددان و تێوەردراوانە چارەسەری دۆخەکەی نەکرد، دەکرێت سەردانی پزیشکی ددان بکەن و پاش گرتنی قاڵبی ددانەکان قاڵبێکتان لەمە بۆ دروست بکرێ و ئینجا جێڵی تایبەت هەیە پێتان دەدرێت لەگەڵیدا بۆ ئەوەی کە چارەسەری هەستیارەکەتان بۆ بکات. سپاس بۆ تەماشاکردنی ئەم ڤیدیۆیەش.